لە هەرزەیەکن ڕێز و حرمەتیەمەتان پێشکەش زیزان و خۆشەویستانی کورتکانناڵ سۆما حەکیم زادەم و گەشتی هەواڵەکانتان پێشکەش دەکەین و سەرەتاش لە سەردێری هەواڵەکانەوە دەست پێ دەکەین. ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستانی ئێران دەڵێن ویست و داخوازی مامۆستایان بەرحەق و ڕەوان. داخرانی ڕایەڵەیەکی ڕاگەیاندنی ڕژیمی ئێران لەلایەن تۆڕە کۆمەڵایەتیەکانی تویتر و فەیسبووک. ئیسرائیل دەڵێ سیستەمی تۆپهاوێژی لەیزەری بۆ ڕووبەڕووبوونەوەی هەڕەشەکانی تاران دادەمەزرێنین و چاپ و بڵاوکردنەوەی یەکەم ڕۆمانی کوردی لە ئیلام. ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستانی ئێران لە پەیوەندی لەگەڵ خۆپیشاندان و مانگرتنی مامۆستایان و هەروەها ویست و داخوازیە بەرحەق و ڕەواکانیان ڕاگەیەندراوێکی بڵاوکردەوە و دەقی ڕاگەیەندراوەکەش بەم شێوەیە. وەک هەمووان ئاگادارن لە سەرەتای ئەم حەوتوویەوە لە سەر بانگەوازی ئەنجومەنی سێنفی مامۆستایان لە بەشێکی زۆری شار و گوندەکانی سەرانسەری ئێران بە کوردستانیشەوە مامۆستایان بە مەبەستی داواکردنی دابینکردنی موچەی خانەنشینی موچە و پلەبەندی وەک یەک و هەروەها داواکاری بۆ ئازادکردنی هاوپیشەکانیان لە بەندیخانەکانی ڕێژیمدا بە شێوەی مانگرتن و ناڕەزایەتی دەربڕین نەچوونەتە سەرکار و لەسەر داواکاریەکانیان پێداگر بوون. وتەبێژی ئەنجومەنی سێنفی مامۆستایان دەڵێ ئەم ناڕەزایەتیانە 300 شاری ئێرانی گرتووەتەوە و هەر لەم بانگەوازەدا داوا لە قوتابیان و خوێندکاران کراوەکە بۆ پشتیوانی لە مامۆستایان بێنە ڕیزی خۆپێشاندان و ناڕەزایەتیەکانەوە. دادخوازی مامۆستایان و ناڕەزایەتیەکانیان لە هەمبەر ڕەوشی خوێندن لە قوتابخانەکان وەک نەمانی ئاسەواری خوێندنی بەخۆڕایی بۆ هەمووان، بەڕێوەنەچوونی گەڵاڵەی پلەبەندی، هەڵاواردنی سیستماتیک، هەروەها ڕێگری لە خوێندن بە زمانی دایک و دواکەوتنی موچە و حەقدەستەکان مێژوویەکی دوور و درێژی هەیە. بەڵام کاربەدەستانی ڕژیم نەک هەر تا ئێستا وەڵامی داواڕەواکانی مامۆستایانیان نەداوەتەوە، بەڵکو بەشێک لە مامۆستایانیان خستووەتە بەندیخانەوە و لە زۆر شوێن لەلایەن هێزەکانی بەناو دژە شۆڕش بێڕێزی بە مامۆستایان کراوە و ئەشکەنجە و ئازار دراون. ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستانی ئێران وێڕای پشتیوانی لە خواستی بەرحەق و ڕەوای مامۆستایان داوا لە هەموو چین و توێژەکانی کۆمەڵگە دەکاکە هاوپشت و پشتیوانی مامۆستایان بن و لە خەبات و تێکۆشانی ئەوان کە لە پێناو دەستەبەری داهاتوویەکی گەشت بۆ کۆمەڵگەیە پشتیان بەرنەدەن و لەگەڵیان بمێننەوە. تۆڕە کۆمەڵایەتیەکانی فەیسبووک و تویتر لە بەیاننامەیەکی هاوبەشدا ڕایانگەیاند کە ڕایەڵەیەکی ڕاگەیاندنی ڕژیمی ئێرانیان لە تۆڕە کۆمەڵایەتیەکان بەهۆی بڵاوکردنەوەی زانیاری درۆ و ناڕاست بە دژی ئیسرائیل و خەڵکی فەلەستین داخستووە. تۆڕە کۆمەڵایەتیەکانی فەیسبووک و تویتر لاپەڕی فەرمی گروپێکی سەربە ڕژیمی ئێرانیان کە بە ساسکردنی ڕایەڵەیەکی بەربڵاوی ڕاگەیاندن بە ئامانجی کێشە و دووبەرەکی ساسکردن لە نێو ئیسرائیل و خەڵکی فەلەستین چالاکیان دەکرد داخستووە و لەو پەیوەندیەدا ڕایانگەیاندووە کە ئەو گروپە لە ئێستادا لە تۆڕی کۆمەڵایەتی تەلێگرام چالاکی دەکەن و هەر بۆیە داوایان لە بەرپرسانی ئەو تۆڕە کۆمەڵایەتیەش کردووە کە لاپەڕی ئەو گروپەی سەربە ڕژیمی ئێران لە تەلێگرام دابخەن. هەواڵدەری بی بی سی جیهانی لە زاری گروپێکی چاودێری سایبێری ئیسرائیلی لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە راپۆرتێکدا ڕایگەیاندووە کە ئەو گروپە ڕاگەیاندنەی سەربە ڕژیمی ئێران لە تۆڕە کۆمەڵایەتیەکان بە بڵاوکردنەوەی پۆستگەلێک بۆ پشتیوانی لە سیاسەتمەدارە تونداژۆکانی ئیسرائیل هەوڵیان داوە خەڵکی فەلەستین بە دژی ئیسرائیل هان بدەن. گروپی هاکێری عەدالەتی عەلی بەڵگەگەلێکی بڵاوکردۆتەوە کە دەیسەلمێنێ سپای پاسدارانی ڕێژیم لە هەمبەر چوونە سەری ئاستی ناڕەزایەتیەکانی خەڵک هۆشداری بە بەرپرسانی ڕێژیم دەدات. گروپی هاکێری عەدالەتی عەلی ڕۆژی چوارشەمە 13 ڕێبەندانی 1400 لە لاپەڕەی فەرمی خۆیان لە تۆڕی کۆمەڵایەتی تویتر
بلگگلی کن لکوبونو دانشتنی برپرسانی سپای پاسدارانی رژیم، دزگاه اطلاعاتی کنو، هروها هیزه انتظامی کن، بلاو کردو توا که برپرسانو بروبرانی او کوبونو شاراویا دانیان بو راستی داناوکا خلکی ایران چی دی که متمانیان بده سلات نماوو نارزایتی کوملایتی کن لیران رو لحلکشانه. بپی او بلگنی هینیانا که لکوبونوی پیشگیری لقیرانی امنیتی بجیوی بردوان بلاو بوتوا سرحلدانی خلکی ایران زور نزیکو نارزایتی کوملایتی کن لیک سالی را بردودا 300 برزبونوی هبوا. او بلگنامانا که للاین گروپی هاکیری عدالتی علیه و دراوه برادیو فرده نمسینکی بگشتی حود لاپریو لسی خزلوری 1400 هتاوی لقرارگای سارولا کوبونوی لسر گیراوه. او کوبونویا بسروکایتی پاسداری تیروریست حسین نجات فرمانده او قرارگایا بریو چوا. هروها نونری دادستانی تاران، رخراوی اطلاعاتی تاران، پولیسی اطلاعاتو، امنیتی گشتی نادا، اطلاعاتی آبوری بسیت، سپای حضرتی سید الشهداء، سپای حضرتی رسول، بسیدی اصنافو رخراوی اطلاعاتی سپا لو کوبونوی دا بشتر بون. لابشگ لو بلگگلا که گروپی هاکیری عدالتی علی بلاوی کردو توحات وکا، محمدی دیگری کوملایتی اطلاعاتی سپای پاسدارانی رژیم و تویتی، لأستادا لسطا 53 خلق بگمانا و تاو لده صلاتی ایران دکنو متمانیان بده صلات نماو نارزایت یکان لإيران لهم بر قیرانی آبوری کمی آوی خواردنوا کم کرنوی موتی فرمان برانو کش کوملایت یکان رو لحل کشانا. لدرجه او بلگگلی که گروپی هاکیری عدالتی علی بلاوی کردو تواحات وکا کاویانی نونری پولیسی اطلاعات و آسایشی گشتی هیز انتظام یکانی رژیم متویتی کوبونه و نارزایت یکان لسالی 1400 هتاوی به نسبت سالی 99 هتاوی لسدا 48 زیادیان کردو هروها خلکی نارازی لسطا 98 زیادر درجینا سرشقا مکان. لدرجه کوبونه و نارزایت یکان به دیجی ده سالاتی سر رو گندالی آخوندی روژی را بردو حوت کوبونه و نارزایتی لشارکانی ایران برای وچو. بپی راپورتی حوالداری هیرانا روژی چوارشما 13 ربندانی 1400 هتاوی لدریجه کوبونه و نارزایت یکن به دیجی ده سالاتی گندالی کماری اسلامی ایران حوت کوبونه و نارزایتی لشارکانی ایران وکو کوبونه و نارزایتی کومالیگ لورزشوانانی اصفهان لبردن بینای اداره ورزش و لوانی اصفهانو کومالیگ لمالدزراوانی توری دراوی کینگمانی لکوبونه و گلیکی زیاد زیاده لبردن بینای وزارتی بازرگانی لشارکانی ترانو مشهد برایوتو. هروها کوبونه و نارزایتی کریکارانی متروی اهواز لبردن بینای شوینی کارکیان کریکارانی بندری هنرده کردنی مدیدیا لماه شهر لشوینی کارکیان کریکارانی خانه نشین کراوی کمپانیای نیشکری حوت تپا لبردن بینای اداری و برای و بری او کمپانیای او هروها کوبونوی کمالگ لکادری درمانی نخوشخانه مهرگانی مشهد لبردن درگای چون جوروی نخوشخانه که برای و تو. دو هاولاتی کرد بوده بده کردنی سزاکیان للاین دامو دازگا سرکوت کرکانی رژیمی اخوندیا و روانه بندی خانه کرن. روژی چوارشما رکوتی 13 ربندانی سالی 1400 هتاوی دو هاولاتی کرد خلکی شارکانی پیران شارو شنو بوده بده کردنی سزاکیان روانه بندی خانه کرن. مراد مرادی 49 سالو خلکی پیران شار بوده بده کردنی سزاکی روانه زندانی نغده کرن. هروها هاولات یکی دی که بناوی صلاح بهرامیان خلکی گندی گندویلا سر بناو تشنو بوده بزی کردنی سزای 2 بند کرن خوی به بندی خانه نواندی او شره ناساند. دیگری فرمانده پازگای بیدزردی شیراز و تکی گرم للاین تند کسی نناسره و کجره. روژی توشمه 13 ربندانی 1400 ستوان یکم علی رندبر دیگری پازگای بید زردی شیراز لرگای کوار به تکی گرم للاین تند کسی نناس راو و کج راو اسکورتا کشی بتون دیبرین دار بوا. دیاماجه یکا هیرش برکان دوای کشتنی او موره ی رژیم تکو تولی نو برای بیشن لگل خویان بردوا.
لاوێکی خەڵکی کرماشان بەهۆی نەدانی بەرتیل لەلایەن هێزەکانی ڕژیمی ئێرانەوە کوژرا. بەجوێرەی راپۆرتی ڕێکخراوی مافی مرۆڤی هەنگاو ڕۆژی هەینی هەشتی ڕێبەندانی 1400 هەتاوی، لاوێکی تەمەن 20 ساڵی خەڵکی کرماشان بە ناوی محەممەد ئەحمەدی مەتین لە پێشچاوی دایکی و بە تەقەی هێزە سەرکوتکەرە ئینتزامیەکانی جێگیر لە کەلانتەری ئاریا شاری کرماشان کوژرا. بە گوتەی ئەو سەرچاوەیە، ماشێنی کەلانتەری دوای دەمەقاڵەیەک شوێن ماشینی محەممەد کەوتووە لە شارەکی سەجادیە. دوای ئەوەی محەممەد ڕازی نەبووە بەرتیل بدات، ئەو هێزانە محەممەدیان لە پێشچاوی دایکی داوەتە بەر دەستڕێژ و دو گوللە بەر سەر و سینگی ناوبراو کەوتووە و دەستبەجێ جیانی لەدەستداوە. سەرۆک وەزیرانی ئیسرائیل ڕایگەیاند کە بەم نزیکانە سیستەمی بەرگری ئاسمانی لە جۆری تۆپهاوێژی لەیزەری بۆ بەرپەرستانەوەی هێرشە موشەکیەکانی ڕێژیمی ئێران بۆ سەر وڵاتەکەی بەکاردێنێت. ڕۆژی سێشەممە 12 ڕێبەندانی 1400 هەتاوی نەفتالی بێنێت، سەرۆک وەزیرانی ئیسرائیل لە کۆبوونەوەی پەیمانگای تەل ئاڤیڤ بۆ لێکۆڵینەوەی ئاسایشی نەتەوەیی کوتی. ئیسرائیل بە زووترین کات سیستەمی تۆپهاوێشی لەیزەری بۆ بەرگری و بەرپەرستانەوەی هێرشی موشەکی میلیشیا تێرۆریستیەکانی سەر بە ڕژیمی ئێران دادەمەزرێنێ و توانای بەرگری بە دژی هەموو هێرشێک بەهێز دەکات. پەیکەری مەستوورە ئەردەڵان، یەکەمین ژنی مێژوونووسی کوردستان لە ئاسەوارە مێژوویی و کەلەپوریەکانی ئێراندا تۆمار کراوە. پەیکەری مەستوورە ئەردەڵان، یەکەمین ژنی مێژوونووسی کوردستان کە لەلایەن هونەرمەند هادی زیائەددینی، نیگارکێش و پەیکەرتاشی بەناوبانگی کورد، لە ساڵی 1390 هەتاوی دروست کراوە و لە بولواری خەسرەو ئاوای شاری سنە نزیک لە ئەمارەتی خەسرەو ئاوایە وا تا شوێنی لەدایکبوونی خۆی دانراوە. لەناو ئاسەوارە مێژوویی و کەلەپوریە جیهانیەکانی ئێراندا تۆمار کراوە. ماحشەرەف خانم قادری ناسراو بە مەستوورە ئەردەڵان، ژنە شاعیر، نووسەر و مێژوونووسی کورد لە بنەماڵەی بەناوبانگی قادریەکان لە ساڵی 1184 هەتاوی بەرامبەر بە 1805 زاینی لە شاری سنەی پێتەختی مێنشینی ئەردەڵان لە خۆرهەڵاتی کوردستان لەدایک بوو بە زمانەکانی کوردی، فارسی و عەرەبی شیعری نووسیوە و بە پێی سەرچاوە مێژوویەکان زیاتر لە 20,000 دێر بەیتە شیعری بە زمانەکانی کوردی، فارسی و عەرەبی نووسیوە کە زۆرتر بە شێوەی غەزەل، قەسیدە و وردە بابەت نووسراون. هەروەها لە نووسینی بابەتەکانی تر و بە تایبەت نووسینی مێژوودا دەستێکی باڵای هەبووە و یەکەمین ژنی مێژوونووسی نەتەوەی کورد بووە. بەرچاوترین کتێبیشی لە بواری مێژوونووسیەوە کتێبی مێژووی میرنشینی ئەردەڵان بووە کە بە زمانی فارسی نووسیویەتی و دواتر مامۆستا هەژار موکوریانی وەریگێڕاوەتەوە سەر زمانی کوردی. باڵوێزی ئەمریکا لە ئیسرائیل لەلایەن سەرۆک کۆماری ئەمریکاوە بەڵێنی بە بەرپرسانی ئیسرائیلی داوەکە دەوڵەتی بایدن ئیزن نادات ڕژیمی ئێران ببێتە خاوەنچەکی ناوەکی. بە پێی راپۆرتی ڕۆژنامەی جێرۆزاڵم پۆست، تۆماس نایدس، باڵوێزی ئەمریکا لە ئیسرائیل، ڕۆژی چوارشەممە 13 ڕێبەندانی 1400 هەتاوی لە کۆنفرانسێکی ڕۆژناموانیدا لە ئیسرائیل وتی ستراتیژی و پلانی سەرۆک کۆماری ئەمریکا زۆر ڕوون و ئاشکرایە و ئەمریکا هیچ کات ئیزن نەدا کە ڕێژیمی ئێران ببێتە خاوەنچەکی ناوکی و هەر لەم پەیوەندیشدا بەرپرسی شوڕای باڵای ئاسایشی نەتەوەیی ئیسرائیل بەردەوام لەگەڵ کۆشکی سپیدا لە پەیوەندیدا بووە. باڵوێزی ئەمریکا لە ئیسرائیل بەجەختکردنەوە لەسەر ئەوەی کە بەرپرسانی ئەمریکایی هەموو ڕۆژێک لەگەڵ تیمی وتووێژی ئەمریکا لە ڤیەن بۆ دووبارەکردنەوەی ڕێکەوتنی ناوکی لە پەیوەندیدان، وتی ڕاستە لە ئێستادا ئێمە سەرقاڵی کێشەکانی ڕووسیە و ئۆکراینین، بەڵام بە دڵنیاییەوە ئەمریکا هیچ کات ئیزن نادات کە ڕێژیمی ئێران ببێتە خاوەنچەکی ناوکی. تۆماس نایدس هەروەها ئاماژەی بەوە کرد کە لەسەر بەرنامەی ناوکی و ڕێکەوتن لەگەڵ ئێراندا ئەمریکا و ئیسرائیل ڕوانینی جیاوازیان هەیە، لە کاتێکدا ئەمریکا دەیهەوێت لەگەڵ ئێران بگا بە ڕێکەوتنێک بۆ دووبارەکردنەوەی بەرجەم، ئیسرائیل دەیهەوێت
که هیچ جور ریکوتنیگ لگال ایران دا نکره. نوبراو لدریجه دا با آماجه با پیمانی ابراهیم که لسردمی سرو کماری دونالد ترامپ داواجو کراوه اوتی ایم پشتیوانی لو پیمانه دکینو هیوادارین همو ولات عربیکانی نوتکا لگال اسرائیل بگن بریکوتنو تبایی. به حوال ادبیا کتایی به حوال کنی او شما دینین. یکم رومانی کردی لعیلام بناوی هوز ملاکت چاپو بلاو کرایوا. رومانی هوز ملاکت لنوسینی زارا امیدی چاپو بلاو کرایوا که به یکم رومانی کردی به زاراوی ایلامی دادند رید. رومانکا نو دو یک لپرایو لروانگه یکی رخ نگرانو دیار دی جنو جنوکا لکومالگای کردی خراوترو. شانی باسه که زارای امیدی نوسری خلکی پارزگای ایلامو رولی برتاوی لپارزگاری کردن لشناسی کردی لناوتک دا هیا. گشتی حوالا کانتان پیش کش کراس باسکت هستا بینر ما بود. هشتاد بینر.